خوای گەورە و میهرەبان، سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست، من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلیڤەری ناحوکمی پسپۆڕی بابەتی زیندەزانی پۆلی 12ی زانستی. بەڵێ قوتابیانی خۆشەویست، دوای ئەوەی کە دەرسی وانەی ڕابردوو باسمان لە ئەندا بەرگری کۆئەندام کرد، باسمان لە کۆئەندامی بەرگری کرد کە دوو شتی زۆر زۆر گرنگی لە خۆوە دەگرێت، ئەندامەکانی بەرگری کۆئەندام و هەروەها لیمفەخانەکان. وانەی ئەمڕۆ ان شاءاللە باس لە دەکەین، باس لە ناسینەوەی هۆکارەکانی نەخۆشی دەکەین و هەروەها چۆن هۆکارەکانی نەخۆشی لەلایەن لیمفەخانەکانەوە دەناسرێنەوە و هەروەها چۆن کارلێک دەکەن و هەروەها وەڵامدانەوەی بەرگریەکان باس دەکەین ان شاءاللە. بەڵێ، ناسینەوەی هۆکارەکانی نەخۆشی. ئێمە وتمان گوتمان لیمفەخانەکان جۆرێکن لە بەرگری تایبەت، بۆ؟ چونکە هۆکارەکانی نەخۆشی دەناسنەوە و پەلاماریان دەدەن. کەواتە دەرێ لیمفەخانەکان دەتوانن بەرگری تایبەت دابین بکەن. بۆچی لیمفەخانەکان دەتوانن بەرگری تایبەت دابین بکەن؟ چونکە ئەم لیمفەخانانە دەتوانن هۆکارەکانی نەخۆشی بناسنەوە و کارلێکیان لەگەڵدا بکەن، بۆیە بە بەرگری تایبەت دادەنرێن. کەواتە چونکە مادە نامۆکان کە دێنە نێو لەش دەیانناسنەوە و پەلاماریان دەن و هەروەها کارلێکیان لەگەڵدا دەکەن. با بزانین دژە پەیداکەرەکان چنە، ئەنتیجین. دژە پێداکەرەکان دەشێت هەر شتێک بێت کە بێتە ناو لەش مرۆڤ تووشی نەخۆشی بکات، ئەمە پێ دەرێن دژە پەیداکەرەکان. بریتیە لە هەر مادەیەکی نامۆ کە بەرگریە کۆئەندام بیناسێتەوە و کارلێکی لەگەڵدا بکات. کەواتە هەر مادەیەکی نامۆ کە بەرگریە کۆئەندام بیناسێتەوە کارلێکی لەگەڵدا بکات پێ دەرێن چ؟ پێ دەرێن دژە پەیداکەر. کەواتە بریتیە لە هەر مادەیەکی نامۆ، هەر تەنێکی نامۆ بێتە ناو لەش کە بەرگریە کۆئەندام واتە لیمفەخانەکان بیناسنەوە کارلێکیان لەگەڵدا بکات، ئەمە پێی دەرێن دژە پەیداکەر واتە ئەنتی جین. دژە پەیداکەرەکان چەند جۆرێکن قوتابیان، ئەمە زۆر زۆر گرینگە. دژە پەیداکەرەکان دەشێت هۆکاری نەخۆشی بێت واتە زیندەوەرەکە خۆی بێت، ئیما بەکتریا یان ڤایرۆسە یان کەڕۆ یان پێشەنگی هەر زیندەوەرێکی تر بێت، هۆکارەکانی نەخۆشی بەخۆی خۆی بێت یان بەشێک بێت لە هۆکارەکانی نەخۆشی یان ژەهر، ژەهری بەکتریا و هەروەها ژەهری مێرووەکان، کەواتە یان هۆکارەکانی نەخۆشیە یان ژەهری بەکتریایە یان ژەهری مێرووەکان، زۆر جار ئێمە مێرووەک پێ دەداتن دەبینی ئێمە ژەهرەکەی لە ناو لەش دەکا، ئەمە بە دژە پەیداکەر دادەنرێت، یان دەنکە هەڵەڵە کە لە ڕۆکدا بەرز دەبێتەوە دەچێتە ناو لەش لە کاتی کۆئەندامی هەناسە، ئەمە دژە پەیداکەرە. و هەروەها دەشێت هەر شتێکی نامۆ بێت کە لە لەشی تاکدا، بۆ نموونە لە کاتی چاندنی خانەیەک لە لەشی مرۆڤدا ئەم خانەیە یاخۆ ئەندامە ڕێک نەکەوێت لە لەگەڵ لەشی مرۆڤدا، ئەمە پێ دەرێن چ؟ واتە دەبێتە شتێکی نامۆ، پێ دەرێن دژە پەیداکەر. کەواتە بەشێک لە شانەی چاندراوی گواستراوە ڕێک نەکەوێت یان گواستنەوەی خوێن لە نێوان دوو کۆمەڵەی جیاواز، کەواتە ئەمەش پێ دەرێن دژە پەیداکەر لە نێوان بەخشەر کە ڕێک نەکەوێت لەگەڵ خوێنی کۆمەڵەی خوێنی وەرگر، کەواتە ئەمانە هەموو پێیان دەوترێت دژە پەیداکەرەکان. ئەمە دەربارەی دژە پەیداکەرەکان. بەڵێ قوتابیان، بزانین بەرگری تایبەتیەکان کەی دەست پێ دەکات. بەرگری تایبەت، ئەمە گوتمان بەرگری تایبەتەکان لیفەخانەکان لێ بەپرسیارن کەی دەست پێ دەکات، چ کاتێک بەرگری تایبەتەکان دەست پێ دەکەن. کەواتە بەرگری تایبەتەکان ئەو کاتە دەست پێ دەکات، کەواتە دەست بەکار دەبێت کاتێک لیمفەخانەکان چ دەناسنەوە قوتابیان؟ دژە پەیداکەرەکان دەناسنەوە. کەواتە ئەو کاتێک کە لیمفەخانەکان دژە پەیداکەرەکان دەناسنەوە ئەو کاتە بەرگری تایبەتەکان دەست پێ دەکات. بۆ نمونە ئەمە لیمفەخانەیەکمان هەیە، ئەمە لیمفەخانەکەیە، لەسەر ڕووی لیمفەخانەکە ئێستا باس دەکەن ژمارەیەکی زۆر وەرگری پرۆتینی هەیە کە بە هەمان شێوە و جۆر جیا دەکرێنەوە. ئەمە لیمفەخانەی بۆ نمونە لیمفەخانەیەتیە. ئەمانەی سەری ئەمانە بریتین لە وەرگری پرۆتینی. ئەمانە چیە؟ ئەمە وەرگری پرۆتینیە. بەهۆی ئەم وەرگرە پرۆتینانەوە ئەم لیمفەخانەیە دەتوانانی هۆکارەکانی نەخۆشی یاخود دژە پەیداکەرەکان بناسێتەوە. بۆ نمونە ئەمە ڤایرۆسەکە، ئەگەر بێت و وێنەی بکێشم بۆ نمونە ئەمە هۆکارێکی نەخۆشیە، هۆکارێکی نەخۆشی بەهۆی بوونی ئەم دژە پەیداکەرەی کە لەسەر ڕووەکەیدا هەیە، ئەمە دژە پەیداکەرەیە، ئەمە ڤایرۆسێکە، بابێن ئەمە بابێن ڤایرۆسێک بیان بەکتریا بی یاخۆ هەر هۆکارێکی نەخۆشی بی کە ئەمانەی دژە پەیداکەرانەی هەیە، ئەمانە دژە پەیداکەرن قوتابیان، ئەمە دژە پەیداکەر بەهۆی بوونی بەهۆی بوونی ئەم لیمفە ئەم وەرگرە پرۆتینانە ئەم دژە پەیداکەرانە دەناسنەوە کەواتە کارلێک دەکەن. کەواتە چ کاتێک بەرگری تایبەت دەست بەکار دەبێت؟ بەرگری تایبەت دەست بەکار دەبێت ئەو کاتێک کە لیمفەخانەکان دژە پەیداکەرەکانی سەر ڕووی هۆکارە نەخۆشیەکە و دەناسنەوە کارلێکیان لەگەڵدا دەکات. لیمفەخانەکانیش چیان هەیە؟ وەرگری پرۆتینیان هەیە. بۆ نمونە ئەمە وەرگری پرۆتینەکەیە، ئەمەش دژە پەیداکەرەکەیە. کاتێک کە ئەم وەرگرە پرۆتینە دژە پەیداکەری هۆکارەکەی نەخۆشیەوە و پێوە نووسا، پێوە لکا، ئیتر بەرگری تایبەت ئەو کاتە دەست پێ دەکات. بەڵێ ئەمە دەربارەی بەرگری تایبەت بوو. کەواتە ئەو حاڵەتە پێ دەرێن بەرگری وەڵامدانەوە. کەواتە وەڵامدانەوەی لەش دژی دژە پەیداکەر پێ دەرێن بەرگریە وەڵامدانەوە یاخۆ وەڵامدانەوەی بەرگری. پرسیارێکی زۆر زۆر گرینگمان هەیە کە زۆر لە پرسیارە وزاریەکانیش ئاماژەی پێوە دەکەن، چۆن لیمفەخانەکان دژە پەیداکەرەکان دەناسنەوە؟ کەواتە چۆن لیمفەخانەکان دژە پەیداکەرەکان دەناسنەوە؟ دەرێ لیمفەخانەکان دژە پەیداکەرەکان دەناسنەوە بەهۆی بوونی ئەو وەرگرە پرۆتینانەی کە لەسەر ڕووی لیمفەخانەکاندا هەن. تازە ئێستا باسمان کرد ئەمە لێرانە. ئەگەر بێت و تەمەشاکەین لێرە قوتابیانی خۆشەویست، ئەمە ئەو وێنەیە کە دەیبینن ئەمە لیمفەخانەیە. ئەو لیمفەخانانە چۆن، ئەمانەش هۆکارەکانی نەخۆشینە، ئەو لیمفەخانانە چۆن دژە پەیداکەرەکانی سەر ڕووی لیمفەخانەکان دەناسنەوە. کەواتە لیمفەخانەکان دەڵێن لیمفەخانەکان دژە پەیداکەرەکانی سەر ڕووی هۆکارەکانی نەخۆشی دەناسنەوە بەهۆی بوونی ئەو وەرگرە پرۆتینانەی کە لەسەر ڕووی لیمفەخانەکاندا هەن. لەسەر ڕووی هەر لیمفەخانەیەک ژمارەیەکی بێ هاوتا، واتە ژمارەیەکی زۆر لە لیمفەخانە هەیە، ئەو لیمفەخانانەش کە لەسەر ڕووی یەک لیمفەخانەدا هەبن هەموویان ژمارەیان هەرچەندە زۆر بێ هەمان شێوە و جۆریان هەیە، کەواتە شێوەی هەموویان یەک شێوەیە. بەهۆی بوونی ئەو وەرگرە پرۆتینانەی کە ژمارەیەکی زۆرن لەسەر لیمفەخانەکان بێ هاوتایە، دژە پەیداکەرەکانی سەر ڕووی هۆکارەکانی نەخۆشی دەناسنەوە و پێیانەوە دەچێن و کارلێکیان لەگەڵ دەکەن ئەگەر تەواوکەری ئەوان بن، واتە لەگەڵ یەکتردا بگونجێن. چۆن تەواوکەری ئەوان بن؟ بۆ نموونە کە تازە وێنەیەکمان کێشا، بۆ نموونە ئەگەر تەواوکەری ئەوان بن، ئەمە بۆ نموونە لیمفەخانەیەکە، دەبینین وەرگرە پرۆتینەکەی، دەبینین وەرگرە پرۆتینەکانی سەر ڕوویان هەموویان بۆ نموونە بەو شێوەنە. بەڵێ قوتابیانی خۆشەویست، ئەمە بۆ نمونە لیمفەخانەیەتیە. کاتێک کە هۆکارێکی نەخۆشی دەبینی لێرانە، بۆ نمونە ئەمە هۆکارێکی نەخۆشیە، ئەمە هۆکارێکی نەخۆشیە، ڤایرۆسێکە، لەسەر ڕووەکانی دەبین دژە پەیداکەر هەیە، کەواتە لەسەر ڕووەکانی دژە پەیداکەر هەیە، کەواتە لێرانە بەستنەوەی دژە پەیداکەرەکان بە دژە تەنەکان ئێرانە ئەمە تەواوکەری یەکترینە، واتە ئەم شێوەیە دەگونجێ لەگەل شێوەی دژە پەیداکەرەکەی بەو شێوە دەیناسێتەوە. کەواتە چۆن لیمفەخانەکان دژە پەیداکەرەکان دەناسنەوە؟ لیمفەخانەکان دژە پەیداکەرەکان دەناسنەوە بەهۆی بوونی ئەو وەرگرە پرۆتینانەی کە لەسەر ڕووی هەر لیمفەخانەیەکدا هەیە کە ژمارەیان زۆرە، بێ هاوتاشن و هەروەها هەمان شێوە و واتە یەک جۆرن، دژە پەیداکەرەکانی سەر ڕووی ڤایرۆسەکە دەناسنەوە و پێیانەوە دەڵچێن، پێیان دەنووسێت ئەگەر تەواوکەری ئەوان بن لە ڕووی سێ دووریەکەوە. بەمەش دەبێتە هۆی پەلاماردانی بابرین هۆکارە نەخۆشیەکە. بەڵێ قوتابیان دەرێ لەسەر ڕووی پەردەی هەر لیمفەخانەیەک، تازە باسمان کرد، لەسەر ڕووی پەردەی هەر لیمفەخانەیەک وەرگری پرۆتینی بێ هاوتا هەیە کە تازە وێنەمان کێشا کە هەموو وەرگرەکانی سەر ڕووی هەر لیمفەخانەیەک بە هەمان شێوە و جۆر جیا دەکرێتەوە، یەک شێوەیان هەیە، هەر لیمفەخانەیەک شێوەیەکی تایبەت بە خۆی هەیە، یەک شێوەی هەیە، بۆیە بەرگری تایبەت لەوەی هاتیە، کەواتە هەر لیمفەخانەیەک یەک شێوەی هەیە و تایبەتە بە جۆرێکی دیاریکراو لە دژە پەیداکەرەکان. ئەو وەرگرە پرۆتینانە دژە پەیداکەرەکانی هۆکاری نەخۆشی دەناسنەوە، دژە پەیداکەرەکانی هۆکاری نەخۆشی دەناسنەوە کە لەگەڵیاندا دەبەسترێن ئەگەر تەواوکەری ئەوان بن لە ڕووی شێوەی سێدوورەکەی و هەروەها کارلێکیان لەگەڵ دەکەن. بۆ نموونە. بۆ نمونە بەکتریایەکمان هەیە، یەعنی دەشێت بەکتریا، خانەی بەکتریا داپۆشرابێت بە زۆر جۆری جیاواز لە گەردەکان، یەعنی بەکتریایەکمان هەیە، بۆ نمونە بەکتریایەک هەیە چەند جۆرێک جیاواز لە گەردەکانی پێوەیە، واتە دژەپێداکەری جیاوازی هەیە، بەڵام لیمفەخانەکان دژەپێداکەرەکانیان جیاوا، وەرگرە پرۆتینەکانیان جیاواز نین، یەک جۆری هەیە، بەڵام دەشێت کە بەکتریا داپۆشرابێت بە جۆری جیاواز لە گەردەکان، لێرە مەقسەد چییە؟ مەقسەدی دژەپێداکەرە جیاوازەکانە. بۆیە هەر یەکێک لەم دژەپەیداکەرانە، هەر یەکێک لەم گەردانە وەکو دژەپەیداکەر کار بکەن، وا لە لیمفەخانەکان بکەن کە کارلێکیان لەگەڵدا بکەن. کەواتە بە شێوەیەکی گشتی چۆن لیمفەخانەکان دژەپەیداکەرەکان دەناسنەوە؟ لیمفەخانەکان دژەپەیداکەرەکان دەناسنەوە بەهۆی بوونی ژمارەیەکی زۆر وەرگری پرۆتینی لەسەر لیمفەخانەکان، کە ئەم وەرگرە پرۆتینانە بە هەمان شێوە و جۆر جیا دەکرێنەوە و دەتوانن دژەپەیداکەرەکانی سەر ڕووی هۆکارەکانی نەخۆشی بناسنەوە و بناسنەوە و هەروەها پێیانەوە بلکێن، واتە پێیانەوە بنووسێن، کارلێکیان لەگەڵدا بکەن. بەڵێ. هەر لیمفەخانەیەک دەتوانێت بە یەک جۆر دژەپەیداکەر ببەسترێت، تازە باسمان کرد. کەواتە بۆچی هەر لیمفەخانەیەک دەتوانێت بە یەک جۆر دژەپەیداکەر ببەسترێت قوتابیان؟ چونکە هەر لیمفەخانەیەک یەک شێوەی وەرگری پرۆتینی لەسەرە، بۆیە بە یەک جۆر دژەپەیداکەر دەبەسترێت. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. دەڵێت چونکە هەموو وەرگرەکانی سەر ڕووی هەر لیمفەخانەیەک تەنها هەموو وەرگرەکانی، تەماشا، هەموو وەرگرەکانی لەسەر ڕووی هەر لیمفەخانەیەک بە هەمان شێوە جۆر جیا دەکەنەوە، هەر بۆیەش بە هەمان دژە پەیداکەرەوە دەبەسترێن. کەواتە ئەو وەرگرە پرۆتینانەی کە لەسەر ڕووی ئەم لیمفەخانەیە هەیە، ئەم سۆرانەی کە ئاماژە پێکراوە، لیمفەخانەکە شینەکەیە، ئەم سوورانە بریتین لە وەرگرە پرۆتینەکان. ئەم وەرگرە پرۆتینانە هەموویان یەک شێوەیان هەیە و یەک جۆریشن، دەتوانن بە یەک جۆر دژە پەیداکەر ببەسترێن، هەر وەکو لە وێنەیەدا ئاماژە پێکراوە. ئەمە لیمفەخانەیەکە، ئەمە وەرگرە پرۆتینەکانە، ئەم وەرگرە پرۆتینە شێوەکەی، کەواتە شێوەکەی دەگونجێت لەگەر ئەم شێوە لاکێشەیە کە کەسکەکانە، سەوزەکانە بریتین لە دژە پەیداکەر، کەواتە ئەم سوورە لەگەرەوەی بەیەکەوە بەند دەبێت، ئەگەر بێت تەماشاکەی ئەو وەرگرە پرۆتینە لەگەڵ ئەم هۆکارە نەخۆشی و ئەم هۆکارە نەخۆشیە بەیەکەوە لکاون، کەواتە دوو هۆکاری نەخۆشی گرتیە بۆ چونکە وەرگرە پرۆتینەکەی وەی دەگونجێت لەگەر دژە پەیداکەری وەی و هەروەها وەرگرە پرۆتینەکەی تریش دەگونجێت لەگەر دژە پەیداکەری وەی، بەم شێوەیە گۆتمان وەڵامدانەوە دەبێت. بەڵێ قوتابیان. کەواتە ئەمە بەستنەوەی دژە پەیداکەر و دژە تەنەکان بوو. پرسیارێکی دیکەمان هەیە دەرێ بۆچی لەش دەتوانێت؟ بەرگری لە خۆی بکات دژ بە ژمارەیەکی زۆر لە زۆر گەورە لە دژە پەیداکەرەکان. لەشی مرۆڤ دەتوانێت بەرگری لە خۆی بکات دژ بە ژمارەیەکی زۆر لە دژە پەیداکەرەکان، واتە دژە پەیداکەرە هەمەجۆرەکان. بۆچی؟ چونکە مە باسمان کرد گوتمان موخی ئێسک فرمانی بەرهەمێنانی بلیۆنان جۆری جیاوازە لە دژە پەیدا لە لیمفەخانەکان دەلێت، چونکە بەرگری کۆئەندام، بەرگری کۆئەندام مەخصەن ئەندامەکانی بەرگری کۆئەندام واتە موخی ئێسکە، توانای دروستکردنی بلیۆنان جۆری جیاواز لە لیمفەخانەی هەیە. مادەم بلیۆنان جۆری جیاواز هەیە، کەواتە هەرچەندە ژمارەی دژە پەیداکەرەکان جیاواز بن، بە مقابلی و بەرابەری لیمفەخانەی جیاوازمان هەیە و دەبێتە هۆی پەلاماردانی هۆکارەکانی نەخۆشی یاخود دژە پەیداکەرەکان. کەواتە دەرێت چونکە بەرگری کۆئەندام توانای دروستکردنی بلیۆنان جۆری جیاواز لە لیمفەخانەی کانی هەیە پەیدا دەکات، هەر جۆرێکیان بەرگری بێ هاوتای تایبەت بە خۆ دەکرێت، بۆیە مرۆڤ دەتوانێت بەرگری لە خۆی بکات دژ بە ژمارەیەکی زۆر لە دژە پەیداکەرە جیاوازەکان. ئەم وێنەیە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست، ئەمە ئاماژە بە دژە پەیداکەرەکان دەکات کە هۆکارێکی نەخۆشیە، ئەگەر بێت تەماشا کەین ئەم هۆکارە نەخۆشیە دژە پەیداکەرەکەی شێوەکەی تقریبا لاکێشەیە، کەواتە ئەم شێوە لاکێشەیە ئەگەر ملاحەزە بکەینێ ئەم شێوە لاکێشەیە دەگونجێ لەگەر ئەم شێوەی ئێرەش کە باسی لێوە دەکەین. قوتابیان ئەگەر بێت ملاحەزە چ بکەین لێرانە، بەڵێ وێنەکەشمان هەیە. بەڵێ قوتابیان خۆشەویست، تەماشا دەکەین ئەمە شێوەکەی سێگۆشەیە دەگونجێ لەگەر ئەم شێوەی، کەواتە ئەمە لەگەرەوەی، کەواتە ئەم لیمفەخانەیە وەڵامی وەی دەداتەوە، ئەم لیمفەخانەیەش وەڵامی دەداتەوە. بە هیچ شێوەیەک ئەم لیمفەخانەیە ناتوانێت پەلاماری ئەم دژە پەیداکەرە بدات. بۆ؟ چونکە وەرگرە پرۆتینەکانی ناگونجێت، تەواوکەری وەی نینە و ئەوەش بەوەی ناگونجێت. کەواتە بەرگی تایبەت لەمەوە هاتووە، ئەم لیمفەخانەیە تایبەتە بەو دژە پەیداکەرە و ئەم لیمفەخانەیەش تایبەتە بەم دژە پەیداکەرە. بەڵێ هەر لەسەر هەمان بابەت تایبەتی و جۆرێتی وەڵامدانەوە بەرگریەکان لە ئەنجامی چیەوە پەیدا دەبێت؟ دەلێت تایبەتی و جۆرایەتی وەڵامدانەوە بەرگریەکان پەیدا دەبێت لە تایبەتی یان جۆرێتی پرۆتینە وەرگرەکانی دژە پەیداکەر. مەخسەدمان چیە؟ تایبەتی و جۆرایەتی وەڵامدانەوە بەرگریەکان پەیدا دەبێت لە چ؟ لە وەرگرە پرۆتینەکانی سەر ڕووی لیمفەخانەکان دژی دژە پەیداکەرەکان. کەواتە تایبەتی و جۆرێتی وەڵامدانەوە بەرگریەکان لە ئەنجامی چیەوە پەیدا دەبێت؟ لە تایبەتی و یان جۆرێتی پرۆتینە وەرگرەکان، مەخسەدمان لە وەرگرە پرۆتینەکانی سەر لیمفەخانەکانە. بۆ چێ؟ بۆ دژە پەیداکەرەکان. پرۆتینە وەرگرەکانی دژە پەیداکەر لە لیمفەخانەکان. ئەمە ساڵێک بە ئیمتحانی وزاریش ئەم پرسیارە هاتۆتەوە. بۆ نمونە کاتێک ڤایرۆسی هەڵامەت، ئەم وێنەیەی تەماشاکەنێ دەلێ کاتێک ڤایرۆسی هەڵامەت دەچێتە ناولەش ئەو بەرگریە خانانە وەڵامیان دەدەنەوە کە بەرگری تەواویان هەیە. بڵێ قوتابیان کاتێک کە ڤایرۆسێکی هەڵامەت دێتە ناولەش ئەو لیمفەخانانە وەڵامیان دەدەنەوە کە وەرگرەکانیان دەگونجێ لەگەر دژە پەیداکەرەکانی هەڵامەت. بەڵام کاتێک کە ڤایرۆسێکی دیکە دێتە ناو لەش، ئەو لیمفەخانانەی کە تایبەتمەندن بۆ وەڵامدانەوەی هەڵامەت ناتوانیان وەڵامیان بدەنەوە، چونکە وەرگرە پرۆتینەکانیان لەگەر وان ناگونجێت. هەیە و بۆ شێوەی دژەپەیداکەرەکانی ڤایرۆسی هەڵامەتەکە کە تایبەتە بەو خانە، بەڵام ئەو لیمفەخانانەی کە جۆری دیکەیان لە وەرگرەکان هەیە، واتە وەرگرە پرۆتینەکانیان جیاوازە، بۆ بەستن لەگەر ڤایرۆسی ئەفلەوەنزا بۆ نموونە، ئەوا ناتوانن وەڵامیان بدەنەوە. کەواتە ئەو لیمفەخانانەی کە وەرگرە پرۆتینەکانیان دەگونجێت لەگەڵ دژە پەیداکەرەکانی ئەفلەوەنزا ناتوانن وەڵامی با بڵێین هۆکارەکانی نەخۆشی یاخود دژە پەیداکەرەکانی ڤایرۆسی هەڵامەت بدەنەوە. بۆیە ئەمە هەر یەکە و تایبەتی و جۆرێتی خۆی هەیە. بەڵێ. دەرێ ئایا ئەو لیمفەخانانەی کە تەواوکەری پرۆتینیان هەیە بۆ دژە پەیداکەرەکانی ڤایرۆسی هەڵامەت دەتوان وەڵامی ئەنفلەوەنزا بدەنەوە؟ وتمان نەخێر. بۆ؟ چونکە وەرگرە پرۆتینەکانی هەریەکەیان جیاوازە. واتە ئەو لیمفەخانەیە تایبەتە کە وەڵامی ڤایرۆسی ئەنفلەوەنزا دەداتەوە وەرگرە پرۆتینەکانی جیاوازە لەگەر ئەو لیمفەخانەیە کە وەڵامی هەڵامەت دەداتەوە بەهۆی جیاوازی لە وەرگرە پرۆتینەکانیان. بەڵێ دێنە سەر بابەتێکی کە زۆر زۆر گرینگە قوتابیان ئەویش چیە؟ وەڵامدانەوە بەرگریەکانە. بزانین وەڵامدانەوە بەرگریەکان چیە؟ وەڵامدانەوە بەرگری دەری ئەو چاڵاکیەیە، کەواتە کۆمەڵێک چاڵاکیە، ئەو چاڵاکیەیە کە بەرگری کۆئەندام پێی هەڵدەستێت یاخود پێی ڕادەبێت بە گەمارۆدان و تێکشکاندنی هۆکارەکانی نەخۆشی. کەواتە ئەو چاڵاکیەیە کە بەرگری کۆئەندام پێی هەڵدەستێت بە گەمارۆدان و تێکشکاندنی هۆکارەکانی نەخۆشی. وەڵامدانەوە بەرگریەکانیش دوو جۆری زۆر زۆر گرنگمان هەیە، وەڵامدانەوە بەرگریەکانی خانەییمان هەیە لەگەر وەڵامدانەوە بەرگریەکانی دەردانیمان هەیە. وەڵامدانەوە بەرگریەکانی خانەیی لەگەڵ وەڵامدانەوە بەرگریەکانی دەردانی کە دوو جۆری زۆر زۆر گرنگن. ئامانج لە وەڵامدانەوە بەرگریەکانی خانەیی تێکشکاندنی خانە توشبووەکانە بە هۆکاری نەخۆشی، بەڵام ئامانج لە وەڵامدانەوە بەرگریەکانی دەردانی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشیە خودی خۆیتی. بەڵێ قوتابیان، کەواتە هەریەکەو بە جیا باسیان لێوە دەکەین. هەنگاوەکانی وەڵامدانەوە بەرگریەکان هەنگاوەکانی وەڵامدانەوە بەرگریەکان هەنگاوی یەکەم و دووەم و سێیەم. لە بۆ هەردووکیانە، هەم لە بۆ وەڵامدانەوە بەرگریەکانی دەردانی، هەم لە بۆ وەڵامدانەوە بەرگریەکانی خانەییش دەبێت. کەواتە بۆ هەردووکیان هەمان ڕێڕەو دەگرینە بەر. کەواتە خاڵی یەکەم کە باس لە هەنگاوەکانی وەڵامدانەوە بەرگریەکان دەکەین، کاتێک کە هۆکارێکی نەخۆشی قوتابیانی خۆشەویست، کاتێک کە هۆکارێکی نەخۆشی دێتە ناولەش، یەکەم خانە کە ڕووبەڕووی دەبێتەوە ناولەشی مرۆڤدا خانەی هەڵوەشێنەری گەورەیە. خانەی هەڵوەشێنەری گەورە کە جۆرێکە لە خانە هەڵوەشێنەرەکان، باسمان کرد لە دەرسانی ڕابردوو، یەکەم خانە کە ڕووبەڕووی هۆکاری نەخۆشی دەبێتەوە لە بەرگریەکان لە بەرگری ئەویش چیە؟ خانەی هەڵوەشێنەری گەورەیە. کەواتە لێرە باس لە وەڵامدانەوە بەرگریەکان دەکەین لە هەنگاوی یەکەم. هەنگاوی یەکەم سەرێ دەرێ کاتێک دەرێ هەڵوەشێنەری گەورە گەمارۆی هۆکاری نەخۆشی دەدات و قوتی دەدات پاشان دژە پێداکەرەکانی هۆکاری نەخۆشی بەر کەواتە هەنگاوی یەکەم باس دەکەین دەرێ کاتێک هۆکارێکی نەخۆشی دەچێتە ناولەش یاخۆ ڤایرۆسێک دەچێتە ناولەش خانەی هەڵوەشێنەری گەورە پەلاماری دات قوتی دەدات کە قوتی دات بەشێک لە دژە پەیداکەرەکانی سەر ڕووی ڤایرۆسەکە لە سەر ڕووی خانەی هەڵوەشێنەرە گەورەکە دەردەچن واتە بەرز دەبنەوە کەواتە بەرز دەبنەوە ینی بۆ نمونە ئەگەر تەمەشا کەینێ لێرانە لە وێنەیەدا هەمانە وێنەش بەس لێرەش وێنەی دەکێشین ئەگەم ملاحەزە کەینێ قوتابیانی خۆشەویست بەڵێ بۆ نمونە ئەمە خانەی هەڵوەشێنەرێکی گەورەیە ئەمە خانەی هەڵوەشێنەری گەورەیە ئەگەم ملاحەزە بکەین لێرانە ئەم خانەی هەڵوەشێنەری گەورە کاتێک کە ڤایرۆسێک قوت دەدات کاتێک کە ڤایرۆسێک قوت دەدات ئەمە ڤایرۆسێکە دژە پەیداکەرەکانی ڤایرۆسەکەی لەسەر ڕووی دەست دەدەوە لەسەر ڕووی خانەی هەڵوەشێنەری گەورە ئەگەم ملاحەزە کەینێ ئەم پێکهاتوانەی کە دەردەچن لەسەر ڕووی لەشی دەرەچن، ئەمانە پێیان دەڵێن دژەپەیداکەری هۆکاری نەخۆشی، کەواتە هەر یەک لەوانە وەکو دژەپەیداکەر وەکو دژەپەیداکەر کار دەکات. کەواتە لە کاتی چوونە ژوورەی هۆکارەکانی نەخۆشی بۆ ناو لەش، خانە هەڵوەشێنەرەکان پەلاماری هۆکارەکانی نەخۆشی دەدەن و هەروەها قوتیان دەکەن قوتیان دەدەن. بەشێک لە دژەپەیداکەری هۆکاری نەخۆشی لەسەر ڕووی خانە هەڵوەشێنەرەکان بەرز دەبنەوە واتە دەردەچن. هەنگاوی دووەم، خانەی هەڵوەشێنەری گەورە بەهۆی دژەپەیداکەرەکانی ڕووەکەی دەبەسترێت بە خانەی تی یارمەتیدەر، کەواتە لە هەنگاوی دووەمدا لە هەنگاوی دووەمدا خانەی هەڵوەشێنەری گەورە بە هاوستەی ئەو دژەپەیداکەرانەی کە لەسەر ڕووەکانیاندا دەرپەڕیون یەک دەگرێت لەگەر لیمفەخانەی تی. ئەگەر بێتو لە وێنەکەیدا سەیر بکەین لە وێنەکەیدا باسی بکەین کەواتە هەنگاوی یەکەم ئەو وێنەیە زۆر بە وازحیش دیارە قوتابیان. لە هەنگاوی یەکەم کاتێک ڤایرۆسە دەگەسێتە ناو لەش، خانەی هەڵوەشێنەری گەورە دەست دەکات بە قوتدانی ڤایرۆسەکە. بەشێک ئەم کەسکانەی ئەم سەوزانەی کە دەیبینین ئەمە دژە پەیداکەرەکانی ڤایرۆسەکەیە لەسەر ڕووی خانەی هەڵوەشێنەری گەورە دەردەچن واتە دێنەرەوە وەکو دژە پەیداکەر. لە هەنگاوی دووەمدا کاتێک خانەی هەڵوەشێنەری گەورە دەبەسترێت بە لیمفەخانەی تی، ئەمە لیمفەخانەی تیە، ئەم لیمفەخانەی تیە بەهۆی بوونی وەرگرە پرۆتینەکان کە لەسەر لیمفەخانەی تیدا هەن کە شێوەکەیان گونجاوە واتە دەگونجێت لەگەڵ دژە پەیداکەرەکانی سەر ڕووی خانەی هەڵوەشێنەری گەورە کە ئی ڤایرۆسەکەنە بێکەوە دەلکێن واتە بەیەکەوە نووسێن لە کاتی نووسانی وەرگرە پرۆتینەکانی لیمفەخانەکانی تی بە دژە پەیداکەرەکانی ڤایرۆس لەکە لەسەر ڕووی خانەی هەڵوەشێنەری گەورەوە دەردەپەڕن، خانەی هەڵوەشێنەری گەورە دەست دەکات بە دەردانی پرۆتینێک واتە سایتۆکینێک پێی دەڵێن چ؟ Interleukin one واتە سایتۆکینی یەکەم. بەڵێ Interleukin one ئەمیش پرۆتینێکە یاخو دەتوانین بڵێین سایتۆکینێکە لەلایەن خانە هەڵوەشێنەری گەورەوە دەردەدرێت کە هانی دابەشبوونی یاخو چاڵکبوونی خانەکانی تی دەدات. کەواتە وەرگرە پرۆتینەکانی سەر ڕووی خانەکانی تی یارمەتیدەر دەبەسترێن بە دژەپەیداکەرەکانی ڤایرۆس، بەمەش خانەی هەڵوەشێنەری گەورە دەست دەکات بە دەردانی سایتۆکینێک پێی دەڵێن Interleukin one. Interleukin one سایتۆکینێکە کە هانی کەواتە کار دەکاتە سەر ڕەفتاری ڕەفتانی خانەکانی بەرگری واتە ڕەفتاری لیمفەخانەی تی چ لە لیمفەخانەی تی دەکات ئەکتیڤی دەکات واتە چاڵاکی دەکات ئەمە لیمفەخانەی تیە. هەنگاوی سێیەم تەمەشا دەکەینێ Interleukin one ئەو Interleukin وەیەی یەکەی کە لەلایەن خانەی ڕەشەنیرگەوە دەردرات کار دەکاتە سەر لیمفە خانەی تی چ کارێکی دەکاتە سەر خانەی تی چالاک دەکات کەواتە Interleukin one کە لەلایەن خانەی هەڵوەشێنەری گەورەوە دەردەدرێت کار دەکاتە سەر چالاککردنی لیمفەخانەکانی تی کە لیمفەخانەکانی تی چالاک بوون ئەمانیش دەست دەکەن بە دەردانی سایتۆکینی دووەم کە پێی دەڵێن چی پێی دەڵێن Interleukin two ئەمە گوتمان سایتۆکینەکان ئەمانە پرۆتینن کار یاخود سایتۆکینن کار دەکەنە سەر ڕەفتاری لیمفەخانەکان کەواتە Interleukin one کە لەلایەن خانەی هەڵوەشێنەری گەورەوە دەردرات بەرهەمهات کار دەکاتە سەر چاڵاککردنی لیمفەخانەکانی تی، لیمفەخانەکانی تیش کە چاڵاک دەبن بە Interleukin one دەست دەکەن بە دەردانی Interleukin two، کەواتە Interleukin two لەلایەن لیمفەخانەکانی تیەوە بەرهەم دێن. فرمانی Interleukin two چییە؟ دوو فرمانی هەیە لە وەڵامدانەوە بەرگرییەکانی خانەیی کە ئێستا لەسەر وێنەکە شاشەکەدا هەیە هانی چاڵاکبوونی خانەکانی تی ژەهراوی دەکەن، بەڵام لە وەڵامدانەوە بەرگریەکانی دەردانی هانی چالاکبوونی خانەکانی بی دەکەن دەبنە هۆی زۆربوونی خانەکانی بی. کەواتە Interleukin two. هانی دابەشبوونی زیاتری خانەکانی T دەدات. کەواتە لێرانە خانەکانی T یارمەتیدەر بەهۆی interleukin two چالاکبوون، دابەشبوون، بەڵام interleukin two هانی زیاتر چالاکبوونی خانەکانی دەدات زیاتر دابەش بن و هەروەها خانەکانی T ژەهراویش چالاک دەکات، ئەمە خانەکانی T ژەهراویە. دوای ئەوەی کە خانەکانی T ژەهراوی، ئەمە گوتمان لیمفەخانەکە، لیمفەخانەی T سێ جۆرمان هەیە، T یارمەتیدەر، T ژەهراوی و هەروەها T سەرکوتکەر. لیمفەخانەی T ژەهراوی جۆرێکە لە لیمفەخانەکانی T. فرمانی چیە؟ لەناوبردنی خانە توشبوەکانە بە هۆکاری نەخۆشی و هەروەها خانە شێرپەنجەیەکانیش کە باس لێوە دەکەین. کەواتە خانەکانی T ژەهراوی کە لە وێنەکەدا هەیە، ئەم سوورە خانەکانی T ژەهراویە، ئەم شینانەش کە لەسەر ڕووی خانەکانی T ژەهراویدان بریتین لە وەرگر پرۆتینەکان. خانەکانی T ژەهراوی دوای ئەوەی کە چاڵاک دەبن بەهۆی interleukin two کە لەلایەن خانەکانی T یارمەتیدەرەوە بەرهەم هاتوون، چالاک دەبن، دەتوانن خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی بناسنەوە لە ڕێگەی، چۆن دەیانناسنەوە؟ لە ڕێگەی ئەو وەرگرە پرۆتینانەی کە لەسەر ڕووی لیمفەخانەکانی T ژەهراویدا هەن، دەتوانن دژە پەیداکەرەکانی سەر ڕووی خانەی توشبوو بناسنەوە و پێیانەوە بلکێن و هەروەها ببنە هۆی لەناوبردنی خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی. دەرسی ڕابردوو باسمان کرد گوتمان کوژەرە خانە سروشتیەکان خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی دەکوژن و هەروەها سیستەمی تەواوکاریش دەبێتەوە لەناوبردنی خانە توشبووەکان بە هۆکاری نەخۆشی، ئەمە لە بەرگری گشتی، بەڵام لە بەرگری تایبەت کوژەرە خانەی T ژەهراوی واتە T کوژەر دەبتە هۆی لەناوبردنی خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی، ئەویش لە ڕێگەی ناسینەوەی خانە توشبووەکان بەهۆی ئەو وەرگرە پرۆتینانەی کە لەسەر ڕووی خانەکانی T ژەهراویدا کە دژە پەیداکەرەکانی سەر ڕووی خانەکە دەناسنەوە و هەروەها پێیانەوە دەلکێن و دەنووسێن و دەبنە هۆی تێکشکاندنی خانەی تووشبوو بە هۆکاری نەخۆشی. ئەمە دەربارەی وەڵامدانەوە بەرگرییەکانی خانەیی بوو. قوتابیانی خۆشەویست، ئێستاش دێینەوە سەر هەنگاوەکان کە تازە باسمان کرد. لە هەنگاوی سێیەم ڕاوەستا. هەنگاوی دووەم، هەڵوەشێنەری گەورە بەهۆی دژە پەیداکەرەکانی سەر ڕووی ڕووەکەی دەبەسترێت بە خانەی T یارمەتیدەر، لە کاتی بەسترانی خانەی T یارمەتیدەر بە وەرگرە پرۆتینەکانی خانەی هەڵوەشێنەری گەورە، خانەی هەڵوەشێنەری گەورە دەست دەکات بە دەردانی interleukin ە کە پێی دەلێن cytokine یاخو interleukin one. Interleukin one پرۆتینێکە یاخو cytokine ێکە کار دەکاتە سەر ڕەفتاری لیفەخانەکان. بەڵێ interleukin one کە لەلایەن خانەی هەڵوەشێنەری گەورەوە دەردەدرێت زۆر لە خانەکانی T یارمەتیدەر چاڵاک دەکات واتە زۆر دەبن و ئەوانیش cytokine ی دووەم دەردەن کە پێیان دەڵێن interleukin two. کەواتە ئەوەی لێرە گرینگە interleukin one لەلایەن خانەی هەڵوەشێنەری گەورەوە دەردەدرێت بەڵام interleukin two لەلایەن لیفەخانەی T یارمەتیدەرەوە بەرهەم دێت. فرمانی interleukin two هانی دابەشبوونی زیاتری خانەکانی T یارمەتیدەر دەدات و هەروەها خانەکانی T ژەهراویش چاڵاک دەکات. خانەکانی T ژەهراوی هەنگاوی پێنجەم، خانە توشبووەکان بە هۆکاری نەخۆشی دەناسنەوە و تێکیان دەشکێنن و هەروەها لەناویان دەبات لە ڕێگەی بەسترانی وەرگرەکانی بە دژەپەیداکەرەکانی دەرپەڕیو و بەمەش دەبێتە هۆی لەناوبردنی خانە توشبووەکان بە هۆکاری نەخۆشی و هەروەها دەیکوژێت و لەناوی دەبات. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە بابەتی ئەوڕۆ بوو دەربارەی وەڵامدانەوە بەرگریەکانی خانەیی. لە وانەی داهاتوو لە دەرسی داهاتوو ان شاء اللە باس لە وەڵامدانەوە بەرگریەکانی دەردانیش دەکەین. تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد و سەلامەت و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.